بشێک لە قوتابیانی فاکلتی پەروەردەی زانستە مرۆڤایەتیەکانی زانکۆی هەڵەبجا بەهۆی چزادانی حەڤە قوتابی زانکۆکان و فەسڵکردنی قوتابیەکیش بۆ ماوەی هەشۆش خۆپیشاندانێکی ناڕەزاییان بۆ بەردەم سەرۆکاتی زانکۆی هەڵەبجا ئەنجامدا. قوتابیان ئاماژەیان بەوە دەکرد هەرەمی زانکۆ شکێنراوە بۆ دەرکردنی قوتابیە فەسڵکراوەکە لە زانکۆ. پۆلیس بەچەکەوە هێنراوەتە نێو هەرەمی زانکۆ، بۆیە داوایان دەکرد ڕاگری کۆلێژەکەیان دەست لە کار بکێشێتەوە. ئەمڕۆ شوگرتبوونی خوێندکارانیش هاتنە بەردەم سەرۆکی زانکۆ لە دوو کارە خۆی بینێتەوە. یەکەم فەسڵکردنی تەلەبەیەک بۆ ماوەی هەشت ڕۆژ لەبەر چالاکی هونەری بەبێ یاسا یعنی بەناقانونی. ئەمڕۆ هەرەمی زانکۆ شکێنراوە، ئاسایش و پۆلیس بەچەکەوە هاتووت ناو زانکۆ تەعداینە تەلەبەکان. هەمیشە ئەمان ئەگەر مانە چارەکی بکەین ناڵ دەری بڕێنی خۆمانمان هەبێت، بەڵام پۆلیس هات بۆ ڕاستمی شانگرزۆ بەڵگانە ئەوەی دڵگران لە دروستکرێت کارێکمان هەژرە بەستکرێت دەبەیسەلەبێت داوا جێسی دەکارکشان و جەنابی ڕاگرمانە چوو کوریەکەمان مردووە بە حەقەت لە ئاسێدا لە حەز لە ئاسی مردبووناە کوریەکەمان یەک دووش ئەیاس ئەو خوێندکارەکە بە هەژرە بەستکراوە هەڵبۆشێنێتەوە لەبەر ئەوەی بەستکردن ئەو خوێندکارە نایاساییە. لە مانگی دوانزەی ساڵی ڕابردوو لەلایەن ژمارەیەک لە قوتابیانی زانکۆی هەڵەبجا چەند چالاکیەکی هونەری ئەنجامدرا. بە وتەی قوتابیان، ڕاگری فاکلتیەکەیان ئەو چالاکیە هونەریانەی بەدڵ نەبووە، بۆیە ئەم قوتابیانەی سزا داوە و سزادانی ئەو قوتابیانەش بە نایاسایی وەسف دەکەن. ڕاگری فاکلتی پەروەردەی زانستە مرۆڤایەتیەکانی ڕای دەگەنێت هیچ ڕێگرێکی لە چالاکیە هونەریەکان نەکردو و هۆکاری سزادانی ئەو قوتابیانەش بۆ ئەوە دەگەڕێنێتەوە لە کاتی چالاکیە هونەریەکاندا بێڕێزیان بەرامبەر بە حەرەمی زانکۆ کردووە. بەڵام کێشەکە لەوەی کە خوێندکارێک خەڵەستێ لە ناو خوێندکارانە بەردەمێکی بەرز هاوارکە ئەمە زانکۆ تەمەڵ و تەوەزەلەکەمانە، ئەمە زانکۆ ئیفلیجەکەمانە. یعنی لێرە لە چوارچێوەی خوێندکارەکەی خۆی دەرەچێ ئیتهامی دەستگایەک و فاکڵتیەک و زانکۆیەک کە ئەمە زانکۆیەکی واوا لەسەر ئەو وتانەی نەک ئەوەی کە سێ هەزارەکەیش ئێمە وەکو کە خۆم شایەتی حاڵەکەم وەکو ڕاگرایەتێک سکاڵامان تۆمار کردیامان بە لیژنەی ڕێکاری. ئەم لیژنەی ڕێکاری یاسایەک و ڕێنمایەکی خۆی هەیە ساڵانە ئیشی لەسەرەکە هاتین دوای ئەوەی کەیسەکە بە تێر و تەسەلی باز کرا پەسەند کرا کە پەسەند دەکرێ من وەکو ڕاگرێکی فاکەڵتی ئاماژە بەمە من ئیمزای بڕیارەکە ئەکەم. بە وتەی قوتابیان، چەندین جار لەلایەن بەرپرسانی زانکۆکەیانەوە ڕێگری کراوە لە چالاکیە هونەریەکانیان و قوتابیانی بەشداربووی خۆپیشاندانەکەش ئاماژەیان بۆ دەکرد بەردەوام دەبن لە ناڕەزایەتیەکانیان تا وەکو سەرۆکایەتی زانکۆی هەڵەبجا سزادانی ئەو قوتابیانە هەڵدەوەشێنێتەوە. ئاسۆ محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجەی شەهید.